عزیزانی پولتیک پریس لاوتان لیبی تو امکاته تن باش لا هاوین هوارو جوان دل جیرکی سرچنارم اوی که لپش مو دیارا خورا خورو هاجه هاجی اوی هاوین هواری سرچنار یشگار دل جیره وکا آوکش زیابو ایدی دیارا سواز بخوا باران اگر زو جوریش نباری بی بری پیویز بو سروشتو بو گژوجاو بۆ دەشودەرو بۆ مرۆڤیش باریوە دەمێ بازە پێشبینەکانی کەشوهەوا بکەم بۆ چەند ڕۆژی داهاتوو ئازاندیار بە پێشبینەکانی کەشناسی و بومەلەرزانی هەرێم بۆ شاری سێمانیش پێشبینەوە دەکەن کە لەمڕۆوە پێنجشەمە یاخود لە شەوی چوارشەمە لەسەر پێنجشەمە شەپۆلێکی بارانبارین ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بە تێکرای جیاواز بە بڕی جیاواز دەگرێتەوانێ ئەوی کە ئێم پێم خۆشە پێشبینەکان بۆ ئێوە بخەمە ڕوو دیارە پێشبینەکانی کەشناسی باس لەوە دەکەن کە لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان شەپۆلێکی بارانبارین ناوچەکە دەگرێتەوانێ و لەگەڵ ئەوەشدا پێشبینی دەکرێت لە ناوچە شاخاویەکان بەفر ببارێ یاخود پێشبینی بەفربارین لە ناوچە شاخاویەکان دەکرێت لەگەڵ بارانبارین لە بەشێکی زۆر لە ناوچە جیاوازەکان و لە شارە جیاوازەکانی هەرێمی کوردستان دیارە ئازان پلەکانی گەرما ئەوەی کە جێگەی باسە پلەکانی گرما لە ئێستاشە پلەکانی گرما تا ڕادەیەک جێگیرن زۆر ڕویانە دابەزین نەکردووە لەبەریکە ئیدی وردەو دەبرە و بەهار دەڕۆین بەرە وەرزی بەهار دەڕۆین پلەکانی گەرما تا ڕادەیەک جێگیر دەبن و بە شێوەیەکی بەرچاو یاخود بەڕژەیەکی بەرچاو پلەکانی گەرما ڕوو لە دابەزین ناکەن ئەوەی کە شایانی باز یاخود شایانی خستن ڕووبێ بەڵکو پلەکانی گەرما جێگیرن بەڵام بارانباری ناوچە جیاوازەکانی هەرمی کوردستان تا وەکو چەند ڕۆژێک بەردەوامی دەبێت ئەوەی کە پێشبینی دەکرێت پێنجشەمە و هەینی و شەمە و ڕۆژی یەکشەمەش پێشبینی دەکرێت تاوەکو ڕۆژی دووشەمە بارانبارین بەردەوامی هەبێت بەڵام ئەوەی کە جێگەی باسە ئەم بارانبارینە بەردەوام نییە واتە لە هەموو کاتەکانە بەردەوام نییە بەڵکو تاو بارانە لەگەڵ ینی ئەوەی کە بچڕ بچڕ باران بارێت ئەنی بە شێوەیەکی گشتی بارانبارین ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بە شێوەی تاوتاو دەبێ و ئاسمان هەورد دەبێ ڕانەوەر چاوەکو باسمان کرد پلەکانی گەرما جێگیرن لە شاری سێمانی لە نێوان 18 بۆ 20 پلەیە لە شاری هەولێر لە نێوان 20 بۆ 22 پلەیە لە ئیدارەی گەرمیان لە نێوان 23 بۆ 24 پلەیە هەرچەند ئیدارەی گەرمیان بەردەوام پلەکانی گەرما تیانە بەرزە و ناوچەکانی حاجی عومران و پێنجۆنیش پلەکانی گەرما لە نێوان 10 یاخود 12 پلەدان بۆیە پلەکانی گەرما بەم جۆرن وەکو باسمان کرد بە شێوەیەکی بەرچاو دانابەزن تەنها ئەوەیە کە بارانبارین ناوچەسەکانی هەرێمی کوردستان بەردەوامی دەبێت تاوەکو ڕۆژی دووشەمە و پێشبینی ئەوەش دەکرێت ناوچە شاخاویەکان بەفر ببارێ لەگەڵ ئەوەشدا فەرمانگەی میدیا و زانیاری هەرێم بەردەوام ڕێنمایی هاوڵاتیان دەکەن لە کاتی بارانبارینی بەخوڕ یاخود هەولێتریشقە یاخود بارانی بەخوڕ دوور کەونەوە لە ناوچە ئاویەکان ئەو ناوچە ئاویانە کە سنووری ئاوین بۆ یکە هاوڵاتیان پارێزراو بوون لەگەڵ ئەوەی کە هاوڵاتیان لە کاتی هەورە بروسکای خود هەورە تریشقان نەچە ناوچە شاخاویەکان و نەچە ناوچە دەشتایەکان بۆ یکە خوانەخواز هیچ مەترسیەک یاخود هیچ حاڵەتیشی نەخوازراو ڕوونەیات بەهۆی هەورە بروسکای خود هەورە تریشقەوە کە قوربانی و زیانی لێ بکرێتەوە وەکو باسمان کرد لە هاوین هەواری سەرچنارین لێرە دیاراکە تۆگرە دیمەنەکانە دەیبینن بارانبارین بۆ ئەم ساڵیش سپاس بخوا کاری خۆی کردو و ئاسی ئاوی سەرچناریش وەکدا دەیبینن بەو جۆرە ئاوەکە زیای کردووە و دەنی ئاوەکە و خوڕەی ئاوەکە و هاژەی ئاوەکە وەکو باسمان کرد هێشگار دڵگیرە و هەر کاتێک ئەم ئاوەش ڕوو لە بەرز بنەوە کات دیارە سپاس بخوا ئەو ساڵە بارانبارین وەک پێویست باریوە و خاکی ژیان دۆتەوە و ئاویشی ژیان دۆتەوە
مهم.